ڕێگەیەکمان بۆ ئەم کەروانەیە لە خزمەتە نیشتیمانەیە. بانگەشەکردن بۆ لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بەردەوامی هەیە و کادیرانی کۆمەڵ بە گەرم و گوڕیەوە کار دەکەن بۆ سەرخستنی لیستی کۆمەڵ و کاندیدانی. بۆ ئەم مەبەستەش ئەنجومەنی ڕەواندزی کۆمەڵی ئیسلامی و شاندێکی مەڵبەندی هەشتی سۆران بە یاوەریی مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دووی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بازاڕی شاری ڕەواندزیان بەسەر کردەوە و بانگەشەیان بۆ سەرخستنی لیستی کۆمەڵ و کاندیدانی کرد. خۆزگە هەموو سەرکردەوەکی بێدەعیا خۆزگە هەموو سەرکردەوەکی بێدەعیا یاخوا بەخێر. بسم اللە الرحمن الرحیم ئەمڕۆ دیارە لە چوارچێوەی بانگەشەی هەڵبژاردنی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی لەگەڵ برایانی مەڵبەندی هەشتی سۆران و بە هاوکاری برایانی ئەنجومەنی ڕەواندوز شارۆچکەی ڕەواندوزمان قەزای ڕەواندوزمان بەسەر کردەوە و سەردانی بازاڕمان کرد و خوازیارم کە زۆرترین دەنگدەرمان هەبێتن لە قەزای ڕەواندوز و خەڵکی ڕەواندوز بە شێوەیەکی تەندروست وەڵامی پەیامی کۆمەڵی ئیسلامی بدەنەوە و دەنگدەری لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بن. الحمدللە پێشوازیی گەرمان لێکرا لەلایەن جەماوەر و دانیشتوانی خەڵکی ڕواندز کە قەناعەتیان بە ئیش و کارەکانی ئەندامانی کۆمەڵ هەیە لە پەرلەمانی کوردستان. بوێری و لە بەرەی گەلدابوون و ڕاستگۆیی لە کارەکانیان وای لە هاوڵاتیان کردووە متمانەیان بە کۆمەڵی ئیسلامی کوردستان و کاندیدانی هەبێت و بە جێگای ئومێدی خۆیان بزانن، بۆیە متمانە و دەنگی خۆیان بە کۆمەڵ دەدەن. من وەکو خۆم وەکو هاوڵاتیەک دانیشتوی شاری ڕواندز زۆر بەخێراتتان ئەکەم بەڕاستی ئێمە وەکو هاوڵاتیان لەو شارە هیوا و ئاواتێکی زۆرمان بە برادەرانی کۆمەڵی ئیسلامی چونکە برادەرانی کۆمەڵی ئیسلامی لە سەرەتاوە تاکو ئێستا لە ڕێزی پێشەوەی داکۆکیکارانی مافی میللەت بوونە هەر لە سەرەتاوە تاکو ئێستانەکە. ئەگەر بێت و چاوێک بخشێنینەوە بە هەڵوێستەکانی ڕابردووی کۆمەڵی ئیسلامی لە بیدایەتەوە لەو کاتەی کەوا یەکەم حیزب بووە کە وشەی ئۆپۆزیسیۆنی هێناوتە ناو پەڕلەمان بەڕاستی کۆمەڵی ئیسلامی دواتریش ئێستاش دەگەدابی ئەوان بەردەوامن پشتگیری ئەو خەڵکەیان کردیە لە بیدایەتەوە هەتا ئێستا دەگەر خەڵکی دابووینە ئێمەش وەکو خەڵک و چینی هەژاری ئەو کۆمەڵگایە بە هەموو توانایەکمانەوە ان شاء اللە پشتیوانیان ئەکەین. ئێمە بۆیە دەنگ دەدەین بە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ژمارە 194 لەبەر ئەوەی ڕابردوویان پاک بووە خەڵک شایدی ئەوە دەدا کە ئەوەی کردیتیان هەموو بۆ ملەتی بووە هەموو لە مەسلحەتی ملەتی بووە لۆ جیرفانی خۆیان نەبووە. کۆمەڵی ئیسلامی کوردستان هەمیشە وەک هێزێکی داکۆکیکار لە مافی هاوڵاتیان، بەرژەوەندی هاوڵاتیانی پێش بەرژەوەندییەکانی خۆیان خستووە و ڕاستگۆ بوونە لە بەڵێنەکانیان، بۆیە ئێستاش کاتی ئەوە هاتووە هاوڵاتیان بە گەرموگوڕی بەشداری لە دەنگدان بکەن و بۆ داهاتوویەکی گەش لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان سەرخەن بۆ ئەوەی بەردەوام دژی زوڵم و زۆرداری بوەستنەوە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندوز.